بەڕێزان، هاوڕێیان، زۆر زۆر بەخێر بێن. ئاواتم ئەوە بوو لە کۆڕی خۆشی و شادی لە هەرێمی کوردستان بە حەمد و دیداری هەموو ئێوە ئازام بکەم. زۆر سوپاس بۆ بنەماڵەی بەڕێزی کاک سەلاح، ئەوەندەیان دە من ڕادیت کە من لە نێو ئەو هەموو دۆست و خۆشەویستەی کاک سەلاحدا یەک لەوانە بم کە دوو دانە دێڕابوون. ئەمڕۆ ڕێک 40 ڕۆژە بیر لە 40 ساڵ هاوڕێیەتی و برایەتی دەکەمەوە. کاک سەلاح، تۆ کاتێک پەیدا بووی کە خەریک بوو سەردەمی ڕۆژانی ئەنگوستەچاوی ڕەشی قیر ئاسای شکست و نسکۆ و حەکاریمان بە ڕووخانی ڕژیمە پادشایەتیەکەی حەمەڕەزا شا جێ دەهێشت و دەچووین بەرەو ترۆپکی هیوا و ڕووناکی بۆ ڕزگاری و ئازادی. ئاخر لە مێژ نەبوو ئەستوندەگی تاڵی ئومێد و هیوای پێشمەرگە و شۆڕش قرچە لە ناو قەدی هەستابوو، تێک شکابوو، جاڕیان لێدابوو، ئاشەکە بەتاڵ کرابوو، کەچی ئێوە هەڵۆ چاوشین و پڵینگەکانی قەندیل فڕین و فڕین هەنگاوی شێرانەتان هاویشت و بە سروودی کورد زیندووە پڵینگی هەردی وڵات ورە و وزەتان خستەوە ناو دڵ و دەروونی سەدان و هەزاران لاوی وەک من و ئامادەتان کردین بۆ دیسان ڕێی خەباتمان، هەرچەند سەخت و دوور بێ و با چواردەورمان کڵپەی ئاگر بێ، ئەوە ئێمەین بۆ مردنیش هەر ئامادەین. بە باڵایەکی وا بەرز و دوو چاوی شین و جامانە لە سەر و مزەلی لە شانت، چۆن دەکرا منی تینووی ئازادی و ڕزگاری کوردستان خۆ بگرم و ڕوو نەکەمە پێشمەرگایەتی و شوێن پێتان نەگرم؟ تۆ بە بزە و پێکەنین و هەردەم ورە و شادبوونت وزەبەخش و تروسکە بوو لە هەموو سەردەمەکانی ژینی پڕ لە ئازار و هەژاری و ترس و تۆقانی دوژمنانی قین لە دڵ و چەنگ بەخوێن. هەرگیز بیرم ناچێ تازە خەریک بوو شۆڕشی گەلانی ئێران بە دژی پادشایەتی بەرەو سەرکەوتن بچێ، هاتی و منی شەیدا و بە ئاواتی مزەلی لە شانکردن و جامانە بەستن لەگەڵ خۆت برد بۆ یەکەم جەولەی پێشمەرگایەتی تەمەنم بۆ بەزاندن و ژێرپۆستاڵ کردنی سنوورە دەستکردەکانی ئەمدیو و ئەودیو. دەیان پێشمەرگەی قارەمانی وەک شەهید دڵشاد بەنگینەت پێ ناساندم و ئیتر جلی پێشمەرگایەتی بوو بە بەرم. چۆن تۆ لەبیر کەم کاک سەلام؟ ئەوە مقەڕە بچکۆلانەکەت لە قەیوان بوو لەگەڵ دایکە حەلاو مێهرەبانەکەت منتان لە باوەشی خۆشەویستی گرت لە سەردەمی غوربەت و بێکەسی و ئاوارەبوونم بۆ باشوور لە ساڵی 83 و دابڕانم لە هاوڕێیانی ڕۆژهەڵاتم. کە بیستت دایک و بابم گیراون و بەند کراون و نەرمینی خوشکە بچکۆلانەکەم لە زیندان سەربڕاوە، تێر شینت لەگەڵ گێڕام و نەتهێشت بە تەنیا بم و ناڵەی جوداییم ئاسمان بلەرزێنێت و گوێی زەوی کەڕ کا. هەر ئەو کات بە ڕێبواری سەرکردە هەبوو لە ماڵەکەت لە جیاتی دڵدانەوەم سەرکۆنەی دەکردم و دەیکوت بڕۆرەوە تەسلیم بەوە چت داوا لەم بەزمە و هەموو شۆڕش هەر فشەیە و هەموو هەر درۆ دەکەن، بڕۆرەوە و دایک و بابی پیرت ڕزگار کە، باشترە لەم قایش و قوڕیشە بە خۆتەوە هەڵاوەسیوە. بەڵام ئەوە تۆ بووی مقامێکی سەفەرت تێ هەڵدەکرد و بە بەستەیەکی ساڵح دیلان و ئاغا عەلی گیان گوێ مەدەرێ و ئەوانە بۆ خۆیان ڕووخاون، دنیای ڕەش و تاریکت لێ ڕوون دەکردمەوە و هەنیسک و لیچ کردنەکانم دەبوونە هێز و توانای هەنگاوەکانی دواڕۆژم. سەردەم هات و ڕۆیشت، لە ئاخر ڕۆژانی شکستی مفاوەزاتی 84 بە زۆر و هێنانە پێش و دەرپەڕاندنی سینگ و حەولی لە ماندوو نەهاتت لە بەڕێکردنم بۆ دەرەوەی وڵات بۆ دەرمان و عیلاج سەرکەوتوو بووی و لە بەغا ماڵاواییمان لێ کرد. 40 ساڵ بێبەریت نەکردم لە برایەتی و هاوڕێیەتی. خۆت چەند بە گەرمی لە هاتنەوەم بۆ کوردستان دوای ڕاپەڕێن بەخێرهاتنت کردمەوە و پێشوازیت لێکردم. قوڵپی گریان پەنگی خواردەوە لە ناو گەرووم کاتێک بە جلی سەرۆکی شوڕتە لە ناو سەرای سلیمانی هاتمە خزمەت و دەیان پۆلیسم دیت بە تەحیە و دەستەو نەزەر بەرامبەرت وەستابوون. لە دوای ساڵی 2000 یش کە بریارم دا بێمەوە لێرە بژیم و ماڵ دابنێم، تۆ بووی بۆ لێپرسین و پاڵنان و هاندانم بۆ مانەوە، ڕۆژانە سەردانت دەکردم و وەستا و کرێکاری دروستکەری کەپرەکەمت بەسەر دەکردەوە و هیوای چوونەوە و ڕاپەڕین لەو دیویشت پێ دەدام و دەتگوت بە زوویی بەیانی لێرەوە ڕێ دەکەوین و بۆ نیوەڕۆ نانەکە لە سابڵاغ دەخۆین. بە ماڵ و مناڵەوە لە خۆشی و ناخۆشیدا لەگەڵ خۆم و خانەوادەکەم بوون. هەر لە دەستپێکی بزووتنەوەی گۆڕانیش ئەوە تۆ بووی مشووری تەنیایی و پاراستنی ژیانمت دەخوارد و ڕۆژانە دوو سێ جار لێت دەپرسیم و تەلەفوونت بۆ دەکردم بە بیانووی جۆراوجۆرەوە. ئەلۆ، ها سەگە کێر، لە کوێی؟ لە ماڵم، خەریکم شتێک دەخوێنمەوە. وەرە خوار، مرێم دەڵێ کفتەمان هەیە. باشە دێم و دوایە بە پیاسە دەچین بەرەو کاک مستەفای سەی مەجید. قۆڵ لە ناو قۆڵ بە جادەی مەولەویدا دەڕۆیشتین و دانە بە دانە بینا و گەڕەکە کۆنەکانی سلیمانیت بۆ شەرح دەکردم. لەم ساڵانەی دوایی جارێک بە دوو سەیارە و چەند پێشمەرگە چووین بۆ قەندیل بۆ سەردانی هەڤاڵان. لە سەنگەسەر کوتم با خۆت و خۆم لە سەیارەکەی مندا بین و من دائاژوێم و پێشمەرگەکان با لە دواوە لە سەیارەکەی تۆدا بن. با دوو فشقیات و دوو جنێوان بدەین. زۆری پێ باش بوو. بەرەو قەڵاتووکان و ئەبوبەکران و مارەدۆ و قەندیلی سەرسپی و پڕ لە هەڵۆ و پڵینگەکانی هەردی وڵات، سەرمەست و پڕ لە هەست و سۆز، بە خێرایی لۆفەکانی ناو هەورەکانم دەبڕی. هیچ هۆشم نەبوو. چەند سەریعم و دەستێکم لە سەر سوکانە و بە دەستەکەی ترم خەریکی سمێڵەکانمم. لە ناکاو دەنگی زۆر بە نەرمی بەرز کردەوە و کوتی، ئەرێ ئاغا عەلی ناکرێ تۆ بە هەردووک دەست سوکانەکە بگری و من سمێڵت بۆ قورمیش کەم؟ تومەز لە مێژ بوو ئەو ددانی بە جەرگی خۆی داگرتبوو و من هەر قسەم بۆ کردبوو. تۆ کۆڵەکە و پشت و پەنا و قەڵایەک بووی بۆم لەم شارە. ئیتر چۆن چاوەکانم هەڵدێن بە دەم باغی گشتیدا بێم و سەیارەکەم لەبەر ماڵتان ڕاگرم و لە باخچەکەت بە دەم چاخواردنەوە و کەیکە خۆشەکانی مریەم خانەوە باسی عەرش و عورش بکەین. وردە وردە هەست دەکەم لەم شارە پەنا و قەڵاکانم لە ناو دەچن و دیسان بێکەس دەمێنمەوە و بە میوان سەیر دەکرێمەوە. تۆ چاوە کەوە گیان هەرگیز بیر ناچیتەوە ماڵاوا کاک سەلا گیان هەقە بڵێم لێرەوە کە هەموو برادەران لێرەن بەراستی برادەرانی یەکێتیش و گۆڕان فکرێک بۆ ئەو وەزعە بکەن و وەسیەتی دەیان و سەدان و زیندۆکان و مردۆکانی کاک سەلاحیش بەجێ بێنن و دووبارە با یەک بگرنەوە زۆر سوپاس.